ئێوارەی پاییز. لە ئاسۆیەکی دوورەدەست ئاوا بوو زەردەی پاییزی ئەدوت بووکێکی بەنازە پەردە جێ دێڵێ بە زیزی پەڵە هەورێکی چڵکنە گرتی سووچێکی ئاسمان گەڵای زەردی دارێک وەری زریان بردی بەرەو نەمان. جووتێک کۆتری سەر بە کڵاوە هەڵکوڕماون لە سوانەیەک. دیارە لەو دەوروبەرانە پێیان شک دێ هێلانەیەک. پاساری سەر داری کۆڵان فڕەوجیکەیان لێ بڕا، قەل فڕی، فڕی تا ون بوو، هەر ڕووڕەشی خۆی پێ بڕا. شەپۆلێک مۆسیقای بەسۆز هات و ڕابرد بە بن گوێما. شوێنێکی بۆ خۆی کردەوە لە ناخی دڵی توێتوێما. ئاخر کۆڵی بۆ بردە ژوور باربەرێکی درێژی ڕووت، دەرکی دووکانی گاڵەدا مام حاجی و بەرەو ماڵ بزووت. نازدارێکی چارشێو بەسەر بە تەنیشتمدا تێپەڕی، بە غار هات و توند قیژانی ڕووتەڵەیەک بە بەدفەڕی. کەمێک ڕاوەستا جا ڕابوردەو لاوەی جادەیە پێوا دیار بوو خێسێکی دابوویە ئەو شۆخە لە بن چارشێوا. کیژێک خۆی لە ژوور کوتاوە دەرگای حەوشەکەی پێوە دا ئیتر شێنەواری جوانی بەدی ناکەم لەم نێوەدا. تا تاریکان پەیدا ئەبێ چۆڵ و چۆڵتر ئەبێ جادە نە دێتە دەر کیژی لەبار نە ڕادەبرێ لاوی سادە. هەوا بوو لێڵە ئاو لێڵە گوڵ سیس بووە گەڵا زەردە تەنانەت ڕەنگی گۆڕاوە ئەم دیوار و دار و بەردە تەماشای هەر شتێکەم ڕەنگی پاییزی گرتووە جوانی خۆی لێ شاردوومەوە دزێوی ڕیزی گرتووە چاوم لە ئاسمان بڕی دڵم هێندەی دیکە گیرا گەلێک بیرەوەری کۆنم لە پڕ هاتنەوە بە بیرا. ئارام ئارام بە لۆژە لۆژ ئەوا بەرەو ماڵ بوومەوە نە کەس لە پێشم دا ئەڕوا نە کەس دیارە بە دوومەوە نا نا ناڕۆم مەلەی دەکەم لە نێو دەریای مەندی خەیاڵ داهێزراو ڕووگژ تووڕە دڵ پڕ تاسە مێشک بەتاڵ. ئاخ دیسان ڕووپەڕێک دڕا لە ڕۆژژمێری تەمەنم ئاخ دیسان شەو داهاتەوە و من هەروا دوورە وەتەنم ئاخ دیسان چوومە ژێر باڵی ڕەشی شەوگاری تەنیایی ئاخ دەبێ دیسان بچێژم ژەهراوی تاڵی جودایی. ئاخ دیسان دەبێ ڕابوێرم لە ژوورێکی سارد و سڕا دەگەڵ ئازار دەستلەملان بم تا بەیان لە نوێنی شڕا. دەڕۆم دەترسم دەلەرزم لە پەلاماری مۆتەی شەو داد لە دەست ئەم دڵەی بە خەم وای لە دەست ئەم چاوەی بێ خەو. دەڕۆم تا سەر پێکەوە نێم لەگەڵ زام و دەرد و ئێشم دەڕۆم تا شەوێکی پاییز من شەونخونی بکێشم دوور قاقایەکم گوێ لێ بوو دەدوت گوللەم پێوە دەنێ چۆن بە ئێوارەی پاییزیش هیوا هەیە پێ بکەنێ؟ خەیاڵم ببوو بە وشە، نەمزانی کەس بە دوامەوە، دەنگێکی لەرزۆک و نەرم بە سپایی جوابی دامەوە. بەڵێ هەن و یەکجار زۆرن بازرگانی فرمێسک و خوێن، بەڵێن هەن و پێدەکەنن بە سەر بەهەشت بە مل بە کوێن، بەڵێ هەن و پێدەکەنن بە من بە تۆ بە هەژاران بە داخی باوک کوژراوان بە هەنیسکی هەتیو باران بە نەزانی بە نەخۆشی بە تاریکان بە شەوەزەنگ بە زنجیر بە تەناف بە دار بە گرتووخانەی تەڕ و تەنگ بە بۆک ڕووز و چڕەد و کەڵ بە هاڵاو بە گڕ بە ئاگر بە تەم بە مژ بە هوڕڕە بە دۆک بە تۆفانی وڵات داگر. بە بۆمەلەرزە ڕەشەبا بە سوتماک و زیان و زەڕ بە هەرچی خراپ و شوومە بە کشت دەستکردی خودای شەڕ بە ناڵە بە کوڵ بە گریان بە سینگکوتان بە ڕووڕنین بە بەرگی ڕەش بە چاوی سوور بە گۆڕخانە بە کۆڕی شین بە کەلاوە بە کوندەپوو بە دیواری هەرەسهێناو بە داوێنی تیتۆڵ تیتۆڵ بە ئانیشکی پینەکراو بە نووکەنووکی بێوەژن، بە هانەهانی ماندووان، بە زیڕەزیڕی مناڵان، بە نووزەی نیوە زیندووان. بە نەڕەنەڕی جەلادان، بە قرمەقرمی شەستیران، بە ویڕەویڕی قامچییان، بە ئەشکەنجەی ڕووناکبیران، بە چڵکی یەخەی کرێکار، بە کەفی سەر شانی جووتێر، بە پەچە و ڕووبەند بە خەنجەر، بە یەکنەبوونی مێ و نێر، بە قەڵەمی بەزیوی کول، بە زمانی لە بنابڕاو، بە دەرکی داخراوی فێرگە، بە کتێب و دەفتەری دڕاو. لە قامووسی ئەوانەدا بەزەیی مانای نەماوە، بێزیان لە بزە هەڵەسێ، وازیان لە خوێن و زووخاوە. هەر دڵۆپی خوێنی لاوێ بۆ وان یاقووتێکی سوورە، هەر تکەی فرمێسکی کیژێ بۆ وان مرواری بەرموورە. هەناسەی ساردی ئاواران کۆشکی ئەوان گەرم دەکا، لەشی ڕەق و زگی برسی جێ پارویان نەرم دەکا، سەرمایی وان لە گەڕ دابێ با زۆر دەرک بە قوڕ گیرێ، دۆلار لە برەو نەکەوێ با کۆڵەوار بێ داپیرێ. دەبا خوێن بێ و سەران بەرێ چەرخی کارگەیان بگەڕێ، پێ دەکەنن پێ دەکەنن بە بڵێسەی ئاگری شەڕێ. وتم کەوابوو ئاشنا بەشی ئێمە لە ناوچوونە، وتی نا نا دوور بڕوانە، دوور بڕوانە ئاسۆ ڕوونە.